لەناو هەر خانەیەکی ئەم شانە هەنگوینە، چێژێک لە ڕەسەنایەتی چیاکانی کوردستان هەستی پێدەکرێت. تامێک کە بە شیرینیەکەی، دەتوانێت تاڵی ساڵێک لە ڕەنج و ماندووبوونی هەنگەوانان بیر بباتەوە. ئێرە کێوەکانی کوردستانە، بەهۆی سروشتەکەیەوە، یەکێک لە باشترین جۆرەکانی هەنگوینی لەسەر ئاستی ناوچەکە لێ بەرهەم دەهێنرێت. ئێمە لە سنووری خۆشناوەتین، لە سەرگرمەجەلین، ئێستا کاتی بڕینەوەی هەنگە، تەماشا دەکەین ئەگەر بزانین هەنگەکە ئیشێکی باشی کردبێ، هەموو ئەو شانانەی کە پڕی کردوون یان ئیشێکی باشی لێ کردوون لێیان دەکەین و با بڵێین دەیبڕینەوە. ئێستا ئەم شانەی لێ ناکرێتەوە بۆ؟ چونکە ئیشێکی باشی لێ نەکراوە. ئەم شانەیان هەموو دیوەکانی سەرمۆرە بۆیە بە شێوەیەکی ئارام هەنگەکان لێ دەکەینەوە شانەکە دەخەینە ناو سندوقەکەوە چا هەموو شانەکە پڕ کراوە سەرمۆر کراوە. ساڵانە هەنگەوانان دەیان کیلۆمەتر دەبڕن بۆ ئەوەی هەنگەکانیان لە ناو دار و نزارەکان دوور لە ناوچەی نیشتەجێبوون جێگیر بکەن، بۆ ئەوەی هەنگوینەکەیان تەواو سروشتی بێت و هەنگەکان پشت بە سروشت ببەستن بۆ بەرەمێنانی هەنگوین. هەموو هەنگوینێکی سروشتی باش نیە، هەندێک هەنگوینی سروشتی هەن بەهای خۆراکیان بەرز نیە لەبەرئەوەی ئەو گوڵانەی کە هەنگ شیلەکەی لێوە هێناون لە ناچاری بووە و بەهای خۆراکی خۆراکیان بەرز نیە، جاری وایە هەنگ لەبەر نەبوونی لەوەڕگەی باش ناچار دەبێت پەنا بەرێتە بەر خواردنی میوە و هەندێک ڕۆکی وەکو گوڵەبەڕۆژە و ئەوانە یان تیسوێ یان گوێنی کە بەهای خۆراکیان بەرز نییە وەکو بۆ نمونە گوڵی هەمەچەشنی کوێستانەکان کە بە سەدان جۆر گوڵ بێت ینی هەتا گوڵەکان زیاتر بن بەهای خۆراکی هەنگوینەکە زیاترە. هەرچەندە هەنگەوانی لەناو ئەم کێوە دوورەدەستانە کارێکی سەختە و ڕەنج و ماندووبوونی زۆری دەوێت، بەڵام هەر ئەوە بۆتە هۆی ئەوەی هەنگوینی کوردستان لە ڕیزبەندی باشترین جۆرەکانی هەنگوین پێشبڕکێی وڵاتانی ناوچەکە بکات. بێگومان هەرێمی کوردستان بەهۆی کەش و کەژ و کێوەکان و ئەو سروشتە جوانەی کە هەیەتی و ئەو ئاووهەوا پاکەی کە هەیەتی باشترین شوێنی بەخێوکردنی هەنگە. بۆیە ئێمە لە چەندین پێشانگای نێودەوڵەتی لە دەرەوەی وڵات لە لە ئەمیپۆندیای جیهانی لە تورکیا لە ئەستەنبوڵ لە کەرەج هەروەها لە ئیتحادی نەحالینی عەرەب لە بەیروت هەروەها لە چەندین شوێنی دیکە هەنگوینی هەرێمی کوردستان پلەی یەکەمی بەدەست هێناوە. گەرچی حکوومەتی هەرێمی کوردستان چەند کاروانێکی هەنگوینی کوردستانی هەناردەی وڵاتانی دەرەوە کردووە، بەڵام وەک هەنگەوانان ئاماژەی پێدەدەن، گەر هاوکاری بکرێن، دەتوانن رێژەی بەرەمێنان زیاتر بکەن، تا ئاستێک کە هەنگوینی کوردستان بکەن بە براندێکی جیهانی. سنوور کەریم، دەنگی ئەمریکا، ڕانیە.